دیاردەگەردوونیەکانی ساڵی 2020 مانگی 1 لە ڕێکەوتی 3 بۆ 4 یەکی 2020 نەیزەکەکان دەرەکەون کە ئەم جۆریان پێی دەوترێت کوادرانتاید کە بڕی تل نەیزەکە لە کاتژمێرێکدا لە پاشماوەی کلکداری 2003 EEG1 دروست بووە. باشترین کات شەوی 3 مانگ هەتا بەرەبەیانی 4 مانگە. باشترین شوێنی شوێنێکی تاریک و دوور لە ڕووناکی شارە. لە ڕێکەوتی دەی 1 2020 مانگی تابان دەرەکەوێت. لای ئەمریکیە کۆنەکان پێی دەوترا مانگی گورگی پڕ، چونکە لەم مانگەدا گورگە برستیەکان دەردەکەوتن. لە هەمان ڕێکەوت مانگیرانی نیمچەسایە ڕوودەدات. ئەو شوێنانەشی ئەیبینن بریتین لە ئەوروپا و ئەفریقیا و ئاسیا و زەریای هەندی و ڕۆژئاوای ئوسترالیا. لە ڕێکەوتی 24-1 2020 سەرەتای مانگی نوێیە. باشترین کاتی مانگە بۆ ئەوەی بتوانین ڕوانگەی گەلە ئەستێرە و ئەستێرەکان بکەین، چونکە ڕووناکی مانگ نابێتە ڕێگر. مانگی 2 لە ڕێکەوتی 9 2 2020 مانگی تابان دەرەکەوێت. لای ئەمریکیە کۆنەکان پێی دەوترا مانگی بەفری پڕ، چونکە لەم مانگەدا بەفر دەباری. تایبەتمەندیەکەشی ئەوەیە کە یەکەم مانگی تابانی زۆر گەورەی ساڵی 2020ە. لە ساڵی 2020 4 مانگی تابانی زۆر گەورە ڕوودەدەن، ئەمەیان یەکەم دانە هەیە. لە ڕێکەوتی دەی 2 2020 هەساری عەتارەت دەگاتە کەمترین دووری لە زەویەوە. ئەتوانین ڕوانگەی هەسارەکە بکەین بە بەکارهێنانی تلسکۆپ. لە ڕێکەوتی 23 2 2020 سەرەتای مانگی نوێیە. باشترین کاتی مانگە بۆی بتوانین ڕوانگەی گەلە ئەستێرە و ئەستێرەکان بکەین، چونکە ڕووناکی مانگ نابێتە ڕێگر. مانگی 3 لە ڕێکەوتی 9 3 2020 مانگی تابان دەرەکەوێت. لای ئەمریکیە کۆنەکان پێی دەوترا مانگی کرمی پڕ، چونکە لەم مانگەدا کرمەکان دەردەکەوتن لە ناو خاک. تایبەتمەندیەکەشی ئەوەیە کە دووهەم مانگی تابانی زۆر گەورەی ساڵی 2020ە. لە ڕێکەوتی 23 2019 دوو ڕووداومان هەیە. ڕووداوی یەکەم یەکسانبوونی شەو و ڕۆژی مانگی 3، ڕووداوی دووهەمیش لە بەشی باکووری زەوی یەکەم ڕۆژی بەهارە لە بەشی باشووری زەوی یەکەم ڕۆژی پاییزە. لە ڕێکەوتی 24 3 2020 سەرەتای مانگی نوێیە. باشترین کاتی مانگە بۆ ئەوەی بتوانین ڕوانگەی گەلە ئەستێرە و ئەستێرەکان بکەین، چونکە ڕووناکی مانگ نابێتە ڕێگر. لە هەمان ڕێکەوت هەسارەی عەتارەت و زوهرە دەگەنە کەمترین دووری لە زەویەوە. دەتوانین ڕوانگەی هەسارەکان بکەین بە بەکارهێنانی تلسکۆپ. مانگی 4 لە ڕێکەوتی 8 4 2020 مانگی تابان دەرەکەوێت. لای ئەمریکیە کۆنەکان پێی دەوترا مانگی پەمەی پڕ، چونکە لەم مانگەدا گوڵە پەمەییەکان دەردەکەوتن. تایبەتمەندیەکەی ئەوەیە کە سێهەم مانگی تابانی زۆر گەورەی ساڵی 2020ە. لە ڕێکەوتی 22 بۆ 23 4 2020 نەیزەکەکان دەرەکەون. ئەم جۆرە نەیزەکەیان پێی ئەڵێن لای ڕاید. ژمارەی نەیزەکەکانیش 20 نەیزەکە لە کاتژمێرێکدا. لە پاشماوەی کلکداری 30861 G1 ساتچەر دروست بووە. باشترین کاشەوی 22 مانگ هەتا بەرەبەیانی 23 مانگە. باشترین شوێن شوێنێکی تاریک و دوور لە ڕووناکی شار. لە ڕێکەوتی 23 4 2020 سەرەتای مانگی نوێیە. باشترین کاتی مانگە بۆی بتوانین ڕوانگەی گەلە ئەستێرە و ئەستێرەکان بکەین، چونکە ڕووناکی مانگ نابێتە ڕێگر. مانگی 5 لە ڕێکەوتی 5 لە ڕێکەوتی 6 بۆ 7 5 2020 نەیزەکەکان دەرەکەون. ئەم جۆرە نەیزەکەیان پێوترێ ئێتە ئەکوارایت کە 60 نەیزەکە لە کاتژمێرێکدا لە پاشماوەی کلکداری هالی دروست بووە. باشترین کات بۆ بینینی شەوی 6 مانگ هەتا بەرەبەیانی 7 مانگە. باشترین شوێنی شوێنێکی تاریک و دوور لە ڕووناکی شارە. زۆربەی نەیزەکەکانی ئێتا ئەکوارایت لە بەشی باشووری زەوی دەردەکەون. 7-5 2020 مانگی تابان دەرەکەوێت. لای ئەمریکیە کۆنەکان پێی دەوترا مانگی گوڵی پڕ،
چونکە لەم مانگەدا گوڵەکان دەردەکەوتن. چوارەم و کۆتا مانگی تابانی زۆر گەورەی ساڵی 2020. لە ڕێکەوتی 22/5/2020 سەرەتای مانگی نوێ باشترین کاتی مانگە بۆەوەی بتوانین ڕوانگەی گەلە ئەستێرە و ئەستێرەکان بکەین چونکە ڕووناکی مانگ نابێتە ڕێگر. مانگی شەش لە ڕێکەوتی 4/6/2020 هەساری عەتارەت دەگاتە کەمترین دووری لە زەویەوە. دەتوانین ڕوانگەی هەسارەکە بکەین بە بەکارهێنانی تیلیسکۆپ. لە ڕێکەوتی 5/6/2020 مانگی تابان دەرەکەوێت. لای ئەمریکی کۆنەکان پێی دەوترا مانگی شلکی پڕ، چووکە لەم مانگەدا شلک و میوەکان کۆ دەکرانەوە. لە هەمان ڕێکەوت مانگیرانی نیمچەسایە ڕوو دەدات. ئەو شوێنانەشی ئەیبینین بریتین لە ئەوروپا و ئەفریقیا و ئاسیا، هەروەها زەریای هندی و ڕۆژئاوای ئوسترالیا. لە ڕێکەوتی 21/6/2020 سەرەتای مانگی نوێە. باشترین کاتی مانگە بۆی بتوانین ڕوانگەی گەلە ئەستێرە و ئەستێرەکان بکەین چونکە ڕووناکی مانگ نابێتە ڕێگر. لە هەمان ڕێکەوت خۆرگیران ڕوودەدات. لەم دیاردەیەدا پاشماوەی نەگیراوی خۆر لە شێوەی ئەڵقەیەک دەردەکەوێت، هەروەک لە وێنەکە دیارە. شوێنی سەرەتای خۆرگیران ناوڕاستی ئەفریقیەیە. پاشان ڕێڕەوی خۆرگیرانەکە لە سەعودیاوەیە بەرەو باکووری هیندستان، پاشان بەرەو باشووری چین. شوێنی کۆتایی خۆرگیرانەکەش زەریای هێمنە. ئەو شوێنانەی خۆرگیران تیدا نیمچەییە ڕۆژهەڵاتی ئەفریقیا، ڕۆژهەڵاتی ناوڕاست لەگەڵ باشووری ئاسیا. لە ڕێکەوتی 22/6/2019 لە بەشی باکووری زەوی یەکەم ڕۆژی هاوینە لە بەشی باشووری زەوی یەکەم ڕۆژی زستانە. مانگی حەوت لە ڕێکەوتی 5/6/2020 مانگی تابان دەرەکەوێت. لە هەمان ڕێکەوت مانگیرانی نیمچەسایە ڕوودەدات. ئەو شوێنانەشی ئەیبینین بریتین لە باکووری ئەمریکا، باشووری ئەمریکا، ڕۆژهەڵاتی زەریای هێمن، ڕۆژئاوای زەریای ئەتلەسی. لە ڕێکەوتی 4/6/2020 هەساری موشتەری دەگاتە کەمترین دووری لە زەویەوە. ئەتوانین ڕوانگەی هەسارەکە بکەین بە بەکارهێنانی تیلیسکۆپ. لە ڕێکەوتی 20/6/2020 سەرەتای مانگی نوێ و باشترین کاتی مانگە بۆی بتوانین ڕوانگەی گەلە ئەستێرە و ئەستێرەکان بکەین چونکە ڕووناکی مانگ نابێتە ڕێگر. لە ڕێکەوتی 20/6/2020 هەسارەی زوحەل دەگاتە کەمترین دووری لە زەویەوە. دەتوانین ڕوانگەی هەسارەکە بکەین بە بەکارهێنانی تیلیسکۆپ. لە ڕێکەوتی 22/6/2020 هەسارەی عەتارەت دەگاتە کەمترین دووری لە زەویەوە. دەتوانین ڕوانگەی هەسارەکە بکەین بە بەکارهێنانی تیلیسکۆپ. لە ڕێکەوتی 28/29/2020 نەیزەکەکان دەرەکەون کە جۆری ئەم نەیزەکەیان پێی ئەڵێن دەلتا ئەکوارایت، کە ژمارەکەی 20 نەیزەکە لە کاتژمێرێکدا لە پاشماوەی کلکداری مارسیدین و کراشت بەرهەم هاتووە. باشترین کات شەوی 28 مانگ هەتا بەرەوەیانی 29 مانگە باشترین شوێنی شوێنێکی تاریک و دوور لە ڕووناکی شارە. مانگی هەشت لە ڕێکەوتی 3/8/2020 مانگی تابان دەرەکەوێت. لای ئەمریکی کۆنەکان پێی دەوترا مانگی گەنمەشامی سەوز. لە ڕێکەوتی 12/13/2020 نەیزەکەکان دەرەکەون. ئەم جۆری نەیزەکیان پێوترێ پێرسێت یاخود پیرسایت. ژمارەکەی بریتیە لە 60 نەیزەک لە کاتژمێرێکدا لە پاشماوەی کلکداری سویفت توتل بەرهەم هاتووە. باشترین کاشەوی 12 مانگ هەتا بەرەبەیانی 13 مانگە باشترین شوێن شوێنێکی تاریک و دوور لە ڕووناکی شار. لە ڕێکەوتی 13/8/2020 هەساری زوهرە دەگاتە کەمترین دووری لە زەویەوە. دەتوانین ڕوانگەی هەسارەکە بکەین بە بەکارهێنانی تیلیسکۆپ. لە ڕێکەوتی 19/8/2020 سەرەتای مانگی نوێە. باشترین کاتی مانگە بۆی بتوانین ڕوانگەی گەلە ئەستێرە و ئەستێرەکان بکەین چونکە ڕووناکی مانگ نابێتە ڕێگر. مانگی 9 لە ڕێکەوتی 2/9/2020 مانگی تابان دەردەکەوێت. لای ئەمریکی کۆنەکان پێی دەوترا مانگی گەنمەشامی. لە ڕێکەوتی 11/9/2020 هەساری نیپتۆن دەگاتە کەمترین دووری لە زەویەوە. ئەتوانین ڕوانگەی هەسارەکە بکەین بە بەکارهێنانی تیلیسکۆپ. لە ڕێکەوتی 7/9/2020 سەرەتای مانگی نوێە.
باشترین کاتی مانگە بۆی بتوانین ڕوانگی گەلە ئەستێرە و ئەستێرەکان بکەین چونکە ڕووناکی مانگ نابێتە ڕێگر. لە ڕێکەوتی 29/2019 دوو ڕووداو هەیە، ڕووداوی یەکەمیان یەکسانبوونی شەو و ڕۆژی مانگی نۆ. ڕووداوی دووهەمیشیان لە بەشی باکووری زەوی یەکەم ڕۆژی پاییزە، لە بەشی باشووری زەوی یەکەم ڕۆژی بەهارە. مانگی دە لە ڕێکەوتی 1/2020 مانگی تابان دەردەکەوێت. لە هەمان ڕێکەوت هەساری عەتارەت دەگاتە کەمترین دووری لە زەویەوە. دەتوانین ڕوانگەی هەسارەکە بکەین بە بەکارهێنانی تلیسکۆپ. لە ڕێکەوتی 7/2020 نەیزەکەکان دەرەکەون. جۆری ئەم نەیزەکەیان دراکۆنایدە کە دە نەیزەکە لە کاتژمێرێکدا لە پاشماوەی کلکداری 21P گیاکۆبینی زینەر دروست بووە. باشترین کات شەوی حەوتی مانگە، باشترین شوێن شوێنێکی تاریک و دوور لە ڕووناکی شار. لە ڕێکەوتی 13/2020 هەسارەی مەریخ دەگاتە کەمترین دووری لە زەویەوە. باشترین کاتە بۆی بتوانین ڕوانگەی هەسارەکە بکەین لە ڕێی تلیسکۆپەوە. لە ڕێکەوتی 16/2020 سەرەتای مانگی نوێ و باشترین کاتی مانگە بۆی بتوانین ڕوانگەی گەلە ئەستێرە و ئەستێرەکان بکەین چونکە ڕووناکی مانگ نابێتە ڕێگر. لە ڕێکەوتی 21/22/2020 نەیزەکەکان دەرەکەون کە جۆری ئەم نەیزەکەیان ئۆریۆنایدە کە ژمارەکەی 20 نەیزەکە لە کاتژمێرێکدا لە پاشماوەی کلکداری هالی دروست بووە. باشترین کات شەوی 21 مانگە هەتا بەرە بەیانی 22 مانگ. باشترین شوێنی شوێنێکی تاریک و دوور لە ڕووناکی شارە. لە ڕێکەوتی 31/2020 مانگی تابان دەرەکەوێت. مانگی دە بەوە ناوازەیەکە تاکە مانگە دوو جار مانگی تابانی تیا دروست دەبێت. لە هەمان ڕێکەوت هەسارەی زوحەل دەگاتە کەمترین دووری لە زەویەوە. دەتوانین ڕوانگەی هەسارەکە بکەین بە بەکارهێنانی تلیسکۆپ. مانگی 11 لە ڕێکەوتی 4/5/2020 نەیزەکەکان دەرەکەون. ئەم جۆرەیان پێی دەوترێت تاوراید کە 5 بۆ دە نەیزەکە لە کاتژمێرێکدا. باشترین کات شەوی 4 مانگە و باشترین شوێنیش شوێنێکی تاریک و دوور لە ڕووناکی شار. لە ڕێکەوتی 10/11/2020 هەساری عەتارەت دەگاتە کەمترین دووری لە زەویەوە. باشترین کاتە بۆ ڕوانگە کردنی هەسارەکە لە ڕێی بەکارهێنانی تلیسکۆپ. لە ڕێکەوتی 15/11/2020 سەرەتای مانگی نوێیە. باشترین کاتی مانگە بۆی بتوانین ڕوانگەی گەلە ئەستێرە و ئەستێرەکان بکەین چونکە ڕووناکی مانگ نابێتە ڕێگر. لە ڕێکەوتی 7/18/2020 نەیزەکەکان دەرەکەون کە ئەم جۆرەیان پێوترێت لیۆناید 15 نەیزەک لە کاتژمێرێکدا بەرهەمەهێنێت لە پاشماوەی کلکداری تێمپڵ تووتڵ بەرهەم هاتووە. باشترین کات شەوی 7 مانگە، باشترین شوێن شوێنێکی تاریک و دوور لە ڕووناکی شار. لە ڕێکەوتی 30/11/2020 مانگی تابان دروست دەبێت. لە هەمان ڕێکەوت مانگیرانی نیمچە سایە ڕوودەدات کە ئەو شوێنانەی ئەیبینن بریتین لە باکووری ئەمریکا زەریای هێمن لەگەڵ یابان. مانگی 12 لە ڕێکەوتی 13/14/2020 نەیزەکەکان دەرەکەون کە جۆری ئەم نەیزەکەیان جیمینایدە کە بە پادشای نەیزەکەکان ناسراوە چونکە ژمارەیەکی زۆر نەیزەک بەرهەمەهێنێ کە 120 نەیزەکە لە کاتژمێرێکدا. لە پاشماوەی هەسارۆکەی 3200 فایسۆنەوە بەرهەم هاتووە. باشترین کاتی شەوی 13 مانگە و باشترین شوێن شوێنێکی تاریک و دوور لە ڕووناکی شار. لە ڕێکەوتی 14/12/2020 سەرەتای مانگی نوێیە. باشترین کاتی مانگە بۆی بتوانیت ڕوانگەی گەلە ئەستێرە و ئەستێرەکان بکەیت چونکە ڕووناکی مانگ نابێتە ڕێگر. لە هەمان ڕێکەوت خۆرگیرانی تەواوەتی ڕوودەدات. ڕێڕەوی خۆرگیرانەکە باشووری چیلی و باشووری ئەرجەنتینە. لە ڕێکەوتی 21/12/2019 لە بەشی باکووری زەوی یەکەم ڕۆژی زستانە، لە بەشی باشووری زەوی یەکەم ڕۆژی هاوینە. لە ڕێکەوتی 21/12/2020 نزیکبوونەوەی دەگمەنی هەسارەی موشتەری و هەسارەی زوحەل.
لە ڕێکەوتی 21 بۆ 22 دوانزەی 2020 نەیزەکەکان دەرەکەون کە ئەم جۆرەیان یۆرسایدا کە پێنج بۆ دە نەیزەکە لە کاتژمێرێکدا. لە پاشماوەی کلکداری تووتڵ بەرهەم هاتووە. باشترین کاتژمێری 21 مانگە، باشترین شوێنی شوێنێکی تاریک و دوور لە ڕووناکی شار. کۆتا ڕووداویش لە ڕێکەوتی سی دوانزەی 2020 کە مانگی تابان دەردەکەوێت. ئەمە کۆتا ڕووداوی ساڵی 2020.